ئەو تەنە بەر ئەمریکاەوە دیسان مامۆستا کارزانی ناکارزان نامانە ناکارزانە ناکارزانەکە چکە کارزانی ئەوە نییە ئە تو ئاگال لە من هەزی پۆلی دوازدە نەبی و بێی بژرێەوە دەرسەکەی کارزانی ئەوە نیە ئاگال لە بەکە لەێنەی بچی وەڵامەچ بەغەڵەتی دیاریکەی پرسیاری بەغەڵەتی بەتەڵەبێ بێ وشەی بەغەڵەتی بەتەڵە بێ برێ عکسی ئەگەنستی لێرە لەو پرسیارەی ئەکسێفتا کە بە کەلۆریە سی بەڕازدانە فۆڕەکەی و لە من هەزی شێ من هەزیانی ئەوزە مامۆستا کارزان دێ وەڵا دکتۆر دێتن سوکایەتی بە مامۆستای دەکات کورێ ئەتوو سوکایەتی بە خۆت دەکەی ئەدێت تو ئەو سوکایەتی نییە بە تەڵەبەی دەکەی بە غەڵەتی شتی فێر دەکەی وەچی مامۆستا وەکو مامۆستا ئەوەی کەیفی عەزیزی بە کەیفی گونی خۆی لە مەنزەمەی ئەوەیان نووسێ تەمەشاکە لە مەنزەمەی پار ملیۆنان دەرەجەی تەڵەبەی بە بەلاش ڕۆی وشەی ئینڤایرۆمێنتیان بە غەڵەتی نووسیا ها پێنەکەیان نەکردیە لە بەکەلۆریەی هاتەوە بەخۆی ئەوە ڕاستە لە بەکەلۆریە چکە ئەو دەرێت چەهانیان بەڕاستی نووسرایە تەڵەبە زۆر زۆر تەڵەبە چوبوون عینەن ئەوەیان هەڵبژار بچکە لە مەنزەمە سەقەتەکەی مامۆستا کەیفی عەزیزی وشەی ئینڤایرۆمێنت ئێنەکەی پێوە نییە ئەوانش گوتیان پێوە نەبی ڕاستە بەخۆشی ئەو وەڵامی ڕاست نیە ئەو وەڵامی ڕاستە ملیۆنان دەرەجەی تەڵەبەی بەوەی لەوەی بەبەلاش ئەو زەوی ڕۆژ تەڵەبەی دەگوت تۆر وەڵا ئێستا چیان کردەوە ئیشەکی باشیان کردە چیان کردەوە پاش ئەوەی ئەمە حیامان بردن حیاشمان نەبردینە بەخۆیان حیای خۆیان دەبن بەستی ئەمە ئاشکرامان کردیە کە ئەوانە قەشمەری بە پۆلی دوازدە دەکەن و بازرگانی بە پۆلی دواز دەکەن و گرنگ نییە لەکنیان تەڵەبە دەرەجەی دەینی ناینی وشە بە غەڵەتی نووسرایە بە غەڵەتی نەنووسرایە سپێڵ ڕاستە ڕاست نییە عەکسەکان جیهانیان لە بۆ دەبی ئەگەنست فۆڕەکەیە فۆڕەکە نییە ئەو لەکنی گرنگ نییە لەکنی ئەوەیە برێ مامۆستایە دەرسی دەرێتەوە و پارەی پیاکە ئەمگۆ بە خۆتان خۆتان ئیهانە دەکەن بە خۆتان سووکن ئەم ناتام سووکترتان کەم لەوەی بەڕاستی یعنی تو ورا لوی سوکتر ما مستای پولی دواز دبی شان ازی بوی بکی ما مستای پولی دواز دی اگا لمن هزا کش نبی اگا شل لبکالوریا ج نبی یعنی وات سندی بتن وات طلبه دی گوت تو لما زمای اوصال او شی انوایرمنت ان ساکت تو ای باش بس خو اما او شی ما نو کردی ام هزاران او شی کان هیو ها بغلطی لما زما کی مشکل و مناتنا لا فرض تاكيد ام اس تا اس ثابت لما زما کی کیف عز لا فرض بلا فرض تمشا والله لا فرجي زيات لا دغلطي انجليزي میتو لەیەک لاپەڕێ ئەویش ڤیدیۆم کردیە لەسەری وە ئەو ڤیدیۆیانە تەمەشاکە ئێستا غەڵەتەکەی مامۆستا کارزانیشتان پێ دەرەین کە کو ئەوها تێکەتیە و ئاگای لە مەنهەجی نییە وە تەهەبڕۆ ناو زنجیرە لە گەمژەیەکانی ڕەوێن لە پلەیلیستەکاندام نایە هەمووی ئەو ڤیدیۆیانەیە ئەوها بە سەقەتی شتیان بە تەڵەبەی گوتی و ماڵی تەڵەبەیان وێران کردیە ئەو جارە لە جیاتی کەیفی عەزیزی کارزانی ناکارزانمان لێ پێیا بووە بە کەیفی خۆی دێتن پرسیاری هەڵ دەکا بە غەڵەت Users are against the idea of using this product. Choose the opposite of against. Haksi ushe against bdozara. Against what a dj dj idean zori bakarena accept what a qul kurdan. Accept rastama mutakarzan. Haksi agree disagree. Haksi for hamia destroy. Haksakatia destroy trade force haksakat against agad lebe balam lerda ma'na yastakwa khwaze accept be kuraq say qorbe ma'na tu lolo talabana tekdari banazani u be aqli khor kuda be tu ha nazami o ta a la la away lo aw do talabe ile boy nardima ماشاءالله بدلی لواج لبای نردی ما تماشا کن ها فور که اگنست که لیره هیچ معنی های نه تو طلبه سری لب شوین دو تو وره وره حالا بکالوری بکتو آقا لب کالوری کج نیا آو تا پرسیالی تسلونو تو حلی دکی آو تو اکسپت براز دانه بکالوری پرسیالی تسلونو سی براز دانه آو تا تسلونو سی راسته یعنی است تو راستی یعنی کتاب راسته یعنی بکالوری راسته چه آن راسته دو آو تسپی استی با ویه بی اوی بکی دانه لوشی تاکنه و زمعه طلبه کان که لگلی نبزان لایو یتیه دانه و نوی تاکنه و هر نهیلی هر اصرار دکا داره نخیر عکسی بابا اوه many users are against the idea of using this product اگه بری many users are for the idea of using this product اوه بالضبط جون لکا عکس دفته بس کوده بی استعتو راسته را هر لیره لیره تو اکسپتا که لیره دانه هنبی نه زنی لوچکا و آره لپیشه ده با ING پیو بیوانمونه بۆ نمونە ئەتکوت تا ئێستا ئەو ئەگەنستەی لابەی ئەکسپتی لە جێدانی ئارەکەش لەوێن دەربی یانە تو عەقڵت نییە مامەستا کارزان عەقڵت نییە کە ئەوە هانیە لۆ سەر لە تەڵەبەی دەشێوێنی وازە بابا تو زانی چ بکە بڕۆ لەکن محەممەد مەهدی دەورە چی بکەن ئەتووی مامەستا کەیفیە مامەستا سەقەتەکانی کە ئینگلیزی نیە
پاش سالک دو سالی اگر شهاده دانه او زورن درسی برینه چون نداته همونتان تأکیدم نداته همونتان درسی برینه دبره اینگو ها بسقتی انگلیزی فیری خطابی هم که ملیونان در زیان لیبروه سالانه ولاتیه مامستا انگلیزی مو نازند ترحه او تا طلبه که داره الیره غلط حل دکا پیتوانه against for نک اکسپ ای او شه فرقی هه هتا لوزاریش هل بجاردنی سی برازه هیت گمانی تینا چکا تو اکسپ تکی دهنه آرکه لیون داره نبی نه کده بره آر اکسپ هیز نباده با اکسپ تکای انجی پیو بی اگر مزالی اوی تیدا با او راز با که او راز تیجنیه با پید بلن بز لزور لاو غلطه اکسپ تکا لیره لو پسی علی لزور لاو غلطه باشه او تا داره لأکتیویتی باز کرایا بز نازم لو او بغلطی حل ده ایلا بره وی سقطا هنده طلبه دارن دکتور والله حیف پی امری سقطا چکه سقط مزالی تاکردنی تی ده او انا سقوط مزالی هیت تاکردنی هن نیه عینه وچی ماما سالم سقطی زان تو دعایه چی لطلبه کدی جب دنه جب دنه خواه جان نجاته گیوای خواه خواه جان شبه کسی بکن نروجی مردنیک به گیوای خواه جان نجاته گیوای خواه خواه جان شبه کسی بکن نروجی مردنیک به یعنی عین او چی خیزانه کتی بسر به او تهدیدی طلبه چی که دگوتی او ویسانه لو دکتوری ننری برواتن او ویسانه لبوی امن لبارگای خواه شکایت دیده کنم. اوزانی خواه استغفر الله پارتی چه تیه بارگای هی. لطا بارگای شکایتی لیده کنم. اوزا پاش او دعای نیلی کرده. گوتی شو با کسی که تا همو روژه مردنه بیا. وزانی خیزانه که خویتی که قرب سری مردی با تو کردی همو روژه مردنه که خلچ که جوابی. دو ازانی لو دعای کرده لیه رونم کرده ولی با طالبان. تماشای جیب دنیه. او ما مستام زین لو دعا او دو دعای هل بجاردی خواه به هیوای خوی نگت که زین تن زور بی پولی دوازه لبرو لسه او من هزه سقط فقط او ما مستا سقط فقط اندارون لدوری یکم بون مهلا دوری یکم لصد کسی هفته هفته و پینز یعن ساقید دبن یکیش یعنی لصد هزاری هفته و پینز در ساقید دبن لو یا به دعای که یوی بیوینه بی اوشته هر روده ده نگاته آمان زکی خوش فقیه لبرو لسر یک چی سقطی و چی وی دخینی بون نه یا ما مستا سقط اکنی که کردستان بون او کی دوامیش دزاین تن زور بی زوری کرد آخر که هر وایلی دی پیاوا کن لگالیم باج نابن همو روز مردن که لیه دریم دعای که بریم نریم هر روده دا اوشته و زاگ بد دعای که دعای کبر داره ولاد دعای ما مسالمیلیم قبول کرد نه زنی او هر با خوی و های اوشته نه لو کمال گاز که لذت ما مستعجی سقطی و چی تو پرورده بونه تیان لشین دبی یعنی در دانی کوسته دعای لیک دعای بکی لیک چی معاش خور بی بره والله خوا قد معاش که ایله وقتی خوی ندن ای خوی هر وای است یعنی دعای که تو نیه قبول باش تک با خوی وای معاش که ایله وقتی خوی نایدن تماشای خطابیه چی که ما سالم ما مستاد بی مظهر ملاد بی از دنبی تیله آه ملا مظهری سقطش لفیدیوی کش بازم کردیا دعای دکاتن لخالچی داره زناز او سیاره زناز که پیدا گوزنه و تایی بتاقیتن یک رو بیدم او تایی خود تقی او سیاره نوزاده تایی بتاقیتن یک دنیا خلچی که پیدم رو نو دعم دکن یک دنیا سیاره که خوب بس او سیاره زناز که تیده زرر نکه او کانی دورو پشتی و پیشی و پشتیش خاص دوانه پشتی زور زر همو دفته دعم تو زور زر به نزانه نه دعا دعا خواه خود جیل نیه و نوع دعای نقبول کردن ما مثلا کارزانی نه کارزان اتو کوده چی طلب سری لیده شوینی داره عکسی اگینستی اکسپته باشه او اگر و بیتن باشه اکسپته که لده اگینسته که دانه دی او آره تیه لپیشی کوده تانی آر بی و اکسپتیش آی انجی پی و نبی یعنی اتو اوندن نزانی اتو حقیوه ناو لبنین کار نزان نه بکینه نره کارزان نه کار نزان تیگه اشتی اتو خواه در تو نیر طلبه در تو نیر رای بشقینی با کیفی خود دوای سری لقرب نی تو بر بفته ای روش ویدیو چند پی پشندم هنده اینی ما با او توی تفنیش که یعنی قریب سری که طلبهش با در تو تیگه ایشتیه تو رای شقینه تو که لی برده و پارکه لی برده و در تو طلبه لکنه تو لویدیو ایش کش داری والا طلبه او میشکن نیه من با زوان درسیان لو شرح کم ها بس با خود میشکد هیا کارکانت گلک زوانه stupid. Many users, are against the idea of using this product. Choose the opposite of against.
عكسي وشي against بدو زراو against وتا دج دج يم ايديان زوي بكارهنا عكسي وتا قول كردن تجيش لما زاد فيديوهيك الأخواري الأخواري فيديوهيك إيش بشان دادم إمام مثلا كارزان يك دنيا غلطي كه تطلبة عقدار ببنوا بوش تقر وأواني إمام مثلا أوي سالم وإمام مثلا كيف عزيز وإمام مثلا كارزان نا كارزان هل نخلطين لكومنت إيش دادنهم ولا ديسكريبشن إيش دادنهم مشاكن غلطة كان بزان على الأقل غلطة كان بزان سيئة طلب بكالوريا وغلطانة نكن وش طلبي بارو بيرارو مليون أندرة زيان ببلان